بارزنی پێکهاتەکان بەبێ جیاوازی بەرز نرخان لێزەکانی پێشمەرگەش سوپاسی هەموو لایانە دەکەن کە پشتیوانی لێزەکانی پێشمەرگە دەکەن و بەڵێنیش دووپات دەکەنەوە بەردەوام بن لە خەبات و بەرگریکردن تاکوازادی بۆ کوردستان بەتەواوی دابین دەکەن. ڕۆژ لە دوای ڕۆژ بازنەی پشتگیری و پشتیوانەکانی کۆمەڵانی خەڵک لە بەرخودان و بەرگریەکانی هێزەکانی پێشمەرگە بەرامبەر تێرۆریستانی داعش فراوانتر دەبێت. لەو چارچێوەیەشدا ژمارەیەک لە پیاوانی ئاینی مەسیحی و سەرۆکۆزە عەرەبەکان سەردانی هێزەکانی پێشمەرگەی کوردستانیان کرد و ستایشی ڕۆڵی قارەمانانەی پێشمەرگەیان کرد کە سنگی خۆیان کردووەتە قەڵغان بۆ پاراستنی سەرجەم پێکهاتەکانی کەرکووک بەبێ جیاوازی. هذه المكونات تريد تقول لمقاتلينا همو بيغاتا كان هاتون با بيجمرغا بلين اما لقل تاني اما بالبش تاني ان شاء الله اشتيو ارامي برقرار دبيتو لساي ولاتيكي ازادو ديموكراسي دا همان بيكو دجين. نحن معظم قوضويات كركوك اليوم زاروا هذه المكان العسكري لقل زور بي بيغاتا كان هاتون امشوينا بو بالبشتي كردن لو برايانا كزور قارمانا برقري لخلقي كركوك دا كانوا دجي تتكاني داعش بيان دلين دستي ما دوبنتان دەگوشین و هەر کاتێکیش پێویستی کات ئێمەش دێینە سەنگەرەکان هاوشانی ئێوە دژی تیرۆریستان دەوەستینەوە. لای خۆشانەوەی هێزەکانی پێشمەرگا سوپاسی سەرجەم پێکهاتەکانیان کرد کە پشتیوانی و پشتگیریان لێدەکەن و هەروەک بەڵێنیشان دووپات کردەوە تا دوادڵۆپی خوێنی خۆیان لە سەنگەرەکان دژی چەتەکانی داعش دەوەستنەوە بۆ ئەوەی دەستی ڕەشی تیرۆریستان زیان بە کەرکووچەکان نەگەیەنێت. ئێمە وەکو هێزی پێشمەرگەی کوردستان هەموو کاتێک پارێزەری خاچی کوردستان و عێراق بووینە و ئێستاش بە هەمان شێوە پارێزەری خاچی هەرێمی کوردستان و خاچی عێراقین و خۆمان بە خزمەتکاری میلەتەکەمان و هەموو ئەو نەتەوانە ئەزانین کە لە کەرکووک ئاژێن و دڵنیاشیان ئەکەینەوە کە هەموویان وەکو یەکن بۆ ئێمە ئەگەر ئیسلام بنیان مەسیحی ئەگەر کورد بنیان عەرەب ئەگەر تورکمان بنیان شتێکی تر ئەمە خوا خەلقمانی کردووە لە سەرم خاکە هەمومان پێکەوەژین و واجبیشە لەسەر شانمان هەمومان پارێزگاری لێ بکەین. خۆشبەختانە ئەمڕۆ کە هێزی پێشمەرگەی کوردستان بوونە بە سنبول کە پارێزگاری لە خاچی عێراق بەگشتی و خاچی کوردستان و بەتایبەت خاچی کەرکووکەکەن و خۆشبەختانە ئێستا دوشمن ماوەیەکی مەسافەیەکی زۆر باش لە کەرکووک دوور کەوتوێتەوە. خەڵکی هەست بە دڵخۆشیەکەن و دێن سەردانی پێشمەرگاکەن وەکو دعمێکی مەعنەوی. ئێمە زۆر سوپاسیان ئەکەین. هێزەکانی پێشمەرگەی کوردستان بەردەوام لە ڕاودوونانی تێرۆریستانی داعش و پاکردنەوەی گوند و سەرجەم ناوچەکان لێیان. لە ئێستاشدا سەرجەم پێکهاتەکان درکیان بۆ ڕاستییە کردووە تەنها هێزی پێشمەرگە پارێزەری ڕاستەقینەی سەرجەم پێکهاتەکانە بەبێ جیاوازی. هاوکار مستەفا کەناڵی ئاسمانی کەرکووک بەسەرپەرشتی ئەمین فواد.